چیرۆکی هەولی کوشتنی ئیدریس بارزانی بۆ نیاسپاکی و گەیاندنی جەژنە پیرۆزە لە سەرەتای مانگی دوانزەی ساڵی 1970 ئیدریس بارزانی کوڕەوریاکەی مستەفا بارزانی سەردانی بەغدا دەکات. ئەم چوین بۆ بەغدا کودا پیرۆزبایی لە ڕئیس جمهورە و لە حکومەتێ بکەین بە موناسبەتە عەیدە ڕەمەزانێ. وەختێک و ئەم چۆیە وێجی چەند برادەر دیگەل مندا بن وەکو بەڵام سەرکردەکانی بە عەسلە جیاتی نوقل و گوڵ بەڵکو بە گولە و تەقا پێشوازی لێ دەکەن. تەنیا نۆماک تێپەڕی بوو بە سەر ڕێککەوتن نامەی مێژووی یازدەی ئازار کە شووهوایەکی ئاشتی و برایەتی لە نێوان سەرکردایەتی پارتی و حیزبی بەعەز دروست بوو. مستەفا بارزانی بۆ ناردنی پەیامی پیرۆزبایی جەژنی ڕەمەزان و بەدواداچوون بۆ جێبەجێکردنی ڕێککەوتن نامەکە ئیدریس بارزانی کوڕی دەنێرێتە بەغدا. ئیدریس بارزانی چەند ڕۆژێک لە بەغدا دەمێنێتەوە چەندین دیدار و کۆبوونەوە ئەنجام دەدات. بڕیار بوو ئیدریس بارزانی تەنیا سێ ڕۆژ لە بەغدا بمێنێتەوە، بەڵام بەهۆی سەفەرکردنی ئەحمەد حەسەن بەکر سەرۆک کۆماری ئەو کاتەی عێراق داوای لێ دەکات چەند ڕۆژێکی دیکە بمێنێتەوە تا دەگەڕێتەوە بەغدا. لەو کاتە ئیدریس بارزانی لە بەغدا دەبێ، شێخ بابۆی براگەورەی مستەفا بارزانی ئەو کاتە لە حاجی ئۆمەران دەبێ و داوا لە مەسعودی برازای دەکات حەز دەکات ئیدریسیش ببینێت، بەڵام ئەگەر لە سەفەرەکەی تاخیر دەبێ ئەوا دەگەڕێتەوە دەڤەری بارزان. مەسعود بارزانی پەیوەندی بە ئیدریس بارزانی دەکات، بەڵام بەهۆی خراپی هێڵی تەلەفۆن کەسیان لە یەکتری حاڵی نابن. بۆیە مەسعود بارزانی پەیوەندی بە شێخ ڕەزا گوڵانی بەڕێوەبەری پۆلیسی ئەو کاتەی هەولێر دەکات کە ئەو پەیوەندی بە ئیدریس بارزانیەوە بکات و پێی بڵێ مامت چاوەڕێت دەکات. بەڕێوەبەری پۆلیس لە قسەکانی مەسعود بارزانی حاڵی نابێ، بۆیە پەیوەندی بە ئیدریس بارزانیەوە دەکات و دەڵێ زۆر بە خێرایی بگەڕێەوە کاری گرنجیان پێدا. لێرە بە من برقەیەک وەرگرت کواس زیر بێمەوە چونکی لێرە شۆڵ بە من هەبن. وێ ڕۆژە کو من اختیار کری بێمەوە پاش نیڤڕۆبی سەعات سێ ئەس دەرکەفتم لە بەغدا. ئیدریس بارزانی لەم سەفەرە بە ئۆتۆمبیلە تایبەتیەکەی کە لە جۆری مارسیدیس بوو کە بە دیاری لەلایەن ئەحمەد حەسەن بەکرەوە پێی دراوە کێشەی هەبوو لای وەستا بووە لە شوێنێکی شاری بەغدا، بۆیە بەپەلە بە ئۆتۆمبیلێکی دیکە دەگەڕێتەوە حاجی ئۆمەران. حیزبی بەعەز بێ ئاگا دەبێلەوەی ئیدریس بارزانی لە بەغدا نەماوە، بۆیە نازم گزار سەرۆکی دەستگای ئەمنی ئامە زۆر زیرەکانە ناکۆکی عەشایری و شەڕی کۆنەقینی عەشیرەتە کوردیەکان دەقۆزێتەوە بۆ ئەوەی بەعەز لە تاوانی کوشتنی ئیدریس بارزانی تێوەنەگڵێ لە ڕێگای ژمارەیەک چەکداری عەشیرەتی زێباری و سورچی و هەرکی ئەو کارە دەکات. ئەمەش بە پاساوی تۆڵەسەندنەوە و وەرگرتنەوەی خوێنی ڕژاوی ئەحمەد ئاغای زێباری کە بەدەستی بارزانیەکان لە ساڵی 1950 لە بەغدا کوژراوە. بۆیە لە بەرواری شەشی دوازدەی ساڵی 1970 لە کاتی چوون بۆ داوەتێکی تایبەت کاتژمێر دەی شەو لە چەندین لاوە دەست درێژی گولە لە ئۆتۆمبیلەکەی ئیدریس بارزانی دەکرێت، بەڵام لە شوێنی ئیدریس هەر یەک لە حەمید بەرواری فەرماندەی پێشمەرگە و عەزیز محەممەد یاریدەدەری ئیدریس بارزانی لەنێو ئۆتۆمبیلەکە دەبن، لەگەڵ شۆفێرێک بە ناوی حوسێن کاوانی کە تەنیا کلاشین کۆفێکی سادەی پێبوو کە وەڵامی تەقەکەرەکان دەداتەوە بە زیرەکانە خۆی دەرباز دەکات. لەو هەوڵەی کوشتنە تەنیا حەمید بەرواری بە سەختی بریندار دەبێ کە ئەو کاتەوەکو بەرپرسی پاسەوانی سنوور لە بەغدا بووە بۆ پرسی دامەزراندنی هێزەکانی پاسەوانی سنوور لە پێشمەرگەکانی شۆڕشی ئەیلول وەکو بەشێک لە ڕێککەوتن نامە یازدەی ئازار. لەو هەوڵەی کوشتنە 50 گول لەبەر ئۆتۆمبیلە تایبەتەکەی ئیدریس بارزانی دەکەوێت. بەپێی قسەی مەسعودی برای ئیدریس و بەرپرسەکانی دیکەی پارتی بە موعجیزە لەو هەوڵە ڕزگاریان بووە. مەسعود بارزانی لە بەشی سێمی کتێبەکەی هەر یەک لە لەتیف زێباری و مەحێدین هەرکی تاوەنبار دەکات. بارزانی جگەلەوەی بەجاش وەسفیان دەکات، هاوکات ئاماژە بەوە دەکات دوای تەقەکردنیان وایان زانیوە ئیدریس کوژراوە، بۆیە بۆ شەوەکەی چوونەتە هۆتێلێکی بەناوبانگی 15 ئەستێرەی لە شاری بەغدا ئاهەنگی سەرکەوتنیان گێڕاوە. دوای ئەو ڕووداوە ڕاستەوخۆ سەددام حوسێن وەکو جێگری سەرۆک کۆماری عێراق نامەیەکی تایبەت بۆ مستەفا بارزانی دەنێرێت. چەند جارێک لە نامەکە دووپاتی دەکاتەوە کە تاوانباران سزای خۆیان وەردەگرن. سەددام دەڵێ حیزبی بەعەس لە پشتی ئەو ڕووداوە نییە. ئامانجەکە تیرۆرکردنی ئیدریس بارزانی نەبووە، بەڵکو ئامانج لێی هەڵگیرسانەوەی شەڕ و خوێن ڕشتن و لەباربردنی ڕێککەوتن نامەی مێژووی یازدەی ئازارە. سەددام لە نامەکەی چەندین جار بە باوکی ئیدریس و برای خۆشەویستی ناوی مستەفا بارزانی دەهێنێ. هەر لەسەر ئەم ڕووداوە حیزبی بەعەس چەند کەسێک دەستگیر دەکات، لە نێوانیاندا هەر یەک لە مەحێدین هەرکی و لەتیف زێباری. بەڵام دوای تێپەڕینی دوو مانگ بەسەر ئەو ڕووداوە
ببریاری سعد غیدان وزیر ناخو آزاد دکرین. دوای دو سال و چوار منگ دادگای شورش سزای زندانی هتا هتایی بسر عاصف زیباری دست پینه. هروا هر یک للطیف احمد زیباری و عبدالقهار فارس زیباری با 7 سال زندانی سزا داده. هروا دو کسی دی که بناوی محمد دیوانو ترتوز موسا بغیابی سزا داده. امباش با تواوی لای پارتی و بنمالای بارزانی رونده بیتوا که حولی تیرور کردنی ادریس بارزانی با پیلانگیری بعض بزی بزی کردنی عشیره تکردکان بو. اوانه دجمنداری میجویان لگل بنمالای بارزانی هیا. هر بویه او دو کسی بارزانی تومد باریان دکاد لکتی بکی محیدین هرکی لسالی 1981 برو داوی کشتنگیانی لدزدو لطیف احمد زیباریش لسالی 2019 لزونی سوز لحرمی کردستان بمردنی خوی کوتی دوائی کرد.